ئەوەیشە بۆس ئیتە تێکەڵایی زۆریم بۆ دروست بوو لەگەڵ ناسر ئەم بۆ ئومێدەوە خەڵکی دەوروبەری ماڵی کاکەم هەمووی هێرشیان کردبوو بۆ ژێرزەمینەکە بۆ ئەوەی پەناگایەک بێ بۆ خۆیان بەڵام نەیانزانی بێڕەحمانە فڕۆکەوانەکانی ڕژێم کە بینی بوویان لە ئاسمانە ئەو خەڵکە بەرەو ئەوێ قەتارەی بەستووە ڕاستەوخۆ یەک بۆمبیان لەسەر ژێرزەمینەکەی ماڵی کاکەمدا کە هەموو ئەم کەس و کارە پێکەوە شەهید بوو بازی سە قەیران هاتەوە دو سێ ساڵە نەیان ناردوین سە من هەردوو چاوم عملیات کراوە بۆ قەرەنی قەرەنی نازانم بێت داینێنەوە ئەوا جارێن قەیرانە و نامانێرن ئیتر من کێشەی سنگەمەیە و چاوم سنگم ئەوە تا ئەم دوانە هاوڕێ من ئەم دوانە هاوڕێ منی تر هەچ کاتێ مەیە ڕاکشم ئەمە ئاوای ژیانی من ناتوانم ڕێک بخەومە بێ ئەوە بخەمە ئێرا سەریشکەمە ئەم جێگەی خۆمە ینی ئاوا خەوم ئا